فیلەر چییە؟ بینە سەر فیلەر واتە پڕکردنەوە. ناوەکەوە وەرجێرە پڕکردنەوە هەر شوێنێک بێ مەسەن لە دەم و چاوبیان لە جستەش بەکاردێ ئەوە دەتوانین بۆ دەگوترێ فیلەر. بەس لەوە مهمتر ئەو مادانە چین کە فیلەر یعنی پێیان دەگوترێ فیلەر چ مادەک بەکاردێ. ئەو مادەی کە توان بڵێم سەدان و هەتی فیلەرەکان لێ دروستکراینە ترشی هیالورۆنیکە. ئەو بخۆی پێکاتە چی پێستە هە لە پێستی مرۆڤدا هەیە بەڵێ بەڵام ئەوانەی کە لە بازاردا هەیە بە ئیستناعی دروستکراینە بە چڕەیەکی جیاواز مثلا با بڵێن ئەو فیلەرەی لە بۆ ژێرچاو بەکاردێ لە بۆ لێو بەکار نایە ئەویش لە بۆ ڕوومەت بەکار نایە ئەنگ لە چڕەیەکانیاندا جیاوازن بە ژێری ئەو شوێنەکەی بەکاردێتن دەگۆڕێتنەوە بزەبت ئیدە و چاو فەرقی هەیە لەگەڵ ئیلەش. لەو دوایانشدا چەند جۆرێکی دیکە لە فیلەر دەچۆک و ئەو گوتمان زۆربەی ترشی هیالورۆنیکە هەندێک جۆریت کەمان هەیە وەکو کالسیوم هایدرۆکسیپتید یاخود لاکتیک ئەسید ئەوانە هەم وەکو پڕکردنەوە بەکاردێ هەم ژوا هاندانی کۆلاجین دەکات لە لەشی مرۆڤ. دویش دەکات لە نەفسیکە. بەڵێ ئەو ئەوانە ئێستا بەناوی یعنی کە مارکتینگ ناوی تجاریان پێکرێ لە بازارکە ئوبرەت مەشاهیر ئوبرەت ئەساڵە کە ئەستێرەی ناوداری عەرەبی بەڵێ بەکاری هینایە لە بۆ تونکردنەوەی دەمچاو بەکاردێتن. ئەوە بابەتی فیلەر یعنی ئەو شوێنانش کە توانین لە دەمچاو لە بۆ ژێرچاوە بەرزکردنەوەی ڕوومەتە خەتی پێکەنینە لێوە هەندێک جا لە سێ ئێسقانەکان دادنێنەوە دروستکردنی شەویلگە و چەناگە ئەوە چڕێکەکەی زۆر زۆرە. کەس هەیە بۆ نمونە وەکو لەشی بە شێوەیەکی گشتی هیچ کێشێکی نییە لەوەی کە لەشێکی پرۆڕێکی هەیە بەڵام نەقز لە باوڵی دەموچاوی هەیە لاوازیەکی زۆر دەموچاوی هەیە چارەسەر لە بۆ بکەیت. بەڵێ ڕۆژانە زۆر کەیس دەبینین کە مەسەن لە سبەبی خۆزعیفکردنەوەیە ئینجات بە ڕیازات لاوازبوونێک لە ناکەوت بزەبت ئەمە تعویز دەکەینەوە بە دانانی ئەو فیلەرەوە.